لە درێژەی کار و چالاکیەکانی لیستی 352 ی کۆمەڵی ئیسلامی لە دەڤەری سۆران سەرلەبەیانی دوێنێ بە سەرپەرشتی مامۆستا مشیر گەڵاڵی کاندیدی ژمارە سێی لیستی کۆمەڵی ئیسلامی و بە هاوکاری شورای مەڵبەندی هەشتی سۆرانی کۆمەڵ کەرنەڤاڵی ئۆتۆمبیلی ڕازاوە بە پۆستەر و لافیتە وێنەی کاندیدەکانی لیستی کۆمەڵ بۆ دەڤەری باڵەکایەتی بەڕێکەوت. سەرەتای کەرنەڤاڵەکە لە بەردەم مەڵبەندی هەشتی سۆرانی کۆمەڵی ئیسلامییەوە دەستی پێکرد و بەناو شاری سۆراندا تێپەڕین، پاشان لە دەروازەی جوندیانەوە سۆرانیان بەجێهێشت و بۆ دەڤەری باڵەکایەتی بەڕێکەوتن و بە هەریەکە لە ناوچەکانی بەرزێوە و ناوکێڵان و ئۆمەراوە و ڕەزان و ڕێژدوور و ناوپردان و کەوەرت و قەزای چۆمان و ناحیەی حاجیۆمەران و ناحیەی گەڵاڵە و گوندی شێرکاوە و چۆمانی سمایلاغە و گوندی گوێزلینگ و دێگە و چۆمبالۆک دا تێپەڕین و بەرەو ناحیەی سمێلان و لە کۆتایشدا قەزای ڕەواندوزیان بەسەر کردەوە. ئەمە و سەرەتا لە مەرزی حاجیۆمەران لە ناو ئاپۆرای جەماوەردا مشیر گەڵاڵی کاندیدی ژمارە سێی کۆمەڵی ئیسلامی وتارێکی پێشکەشی جەماوەری حاجیۆمەران کرد و باسی لە گرنگی ناوچەکە کرد لە ڕووی ستراتیجیەوە و ئاماژەی بۆ ئەوە کرد خاڵی سنووری حاجیۆمەران بایەخێکی یەکجار زۆری هەیە لە ڕووی ئابوورییەوە بەڵام بچووکترین خزمەت بە هاوڵاتیانی ناوچەکە نەکراوە و بەڵێنیشی بە هاوڵاتیان دا بە ویستی خوای مەزن و بە دەنگی ئێوە لە پەرلەمانی داهاتووی عێراقدا پارێزەری مافە ڕەواکانی خەڵکی دەڤەرەکە دەبێت. مامۆستا مشیر گەڵاڵی لە هەریەکە لە ناوچەکانی قەزای چۆمان و قەزای ڕواندوز و گەڵاڵە و گوندی شێرکاوە وتاری پێشکەشی ئامادەبوان کرد و ئامادەبوانیش بە جۆش و خرۆشێکی زۆرەوە پشتیوانی خۆیان بۆ لیستی کۆمەڵی ئیسلامی ژمارە 352 دەربڕی. پێویستە بوترێت لەگەڵ تێپەڕبوونی کەژاوی ئۆتۆمبێلەکان بەناو شار و شارۆچکەکاندا، هاوڵاتیانی ئەو گوند و شارانە بەوپەڕی خۆشحاڵیەکی زۆرەوە پێشوازیان لە کەرنەڤاڵەکە دەکرد. جێی ئاماژەیە دەڤەری باڵەکایەتی یەکێکە لەو ناوچە گرنگ و ستراتیژیانەی کوردستان کە لانکەی کوردایەتی و ئیسلام پەروەری بووە و شوێنی حوجرەی سەدان مامۆستا و مەدرەسەی پێگەیاندنی زانا و کەڵەپیاوانی هەڵکەوتوو و کورد پەروەر و سەرکردەی لێهاتوو بووە.